من هاوڕێی فاروقەفی خەڵکی شاری کەلارم. من یەکێکم لەو کەسانی کە زۆرترین کاتی خۆم تەرخان کرۆ بۆ تۆڕە کۆمەڵایەتیەکان. ئامانجی من ئەوە بووە هەموو زانیارەکانی گەرمیان بگێنم بە هاوڵەتیان بە شێوەی ڕاستەوخۆ بە شێوەی ئێستا و توانیمە بینەرێ زۆر بۆ خۆم ڕاکێشم بێ ئەوەی بازرگانی بە یەک هەواڵ بکەم و خەڵکی چاو لە من ببڕێ ئاگەدارەکان بە هەمان شێوەوە لە منەویا لە خۆیەوە بڵاوی کاتەوە و ئەو کارەمان ئەنجامەکەی چی بوو چاوەڕێی سایت و تۆڕەکانی تر نەکەین ئێستا حەدەسەکە بووە شەو بۆمان بگوازێتەوە. ئێمە توانیمە وەکو شێوەی ڕاستەوخۆ لە کەلار بڵاوی بکەین لە گەرمیان بە تایبەت بڵاوی بکەینەوە هەموو ئاگەدارەکان وا هیوادارم خەڵک بازرگانی پێوەنەکە چونکە من و کەسانی تر نیەتی بازرگانیمان نەبووە. بە هەمان شێوە سایتەکان ڕۆژانە وێنەکانمانە بن ڕۆژانە ئاگە زانیارەکانمانە بن فە هیوادارم بەدڵێکی گەورەوە ئێمە ئاماژمان خزمەتکردنی کۆمەلگایە خزمەتکردنی خەڵکە ئاماژبان بۆ ئەو نیە خۆمان سوود وەرگرین بە ئاگەدارەکان. بسیار دوباره